عێراقیە کە دەبێ ئەوە بکاتن، جەیشی عێراقی دەبێ دیفاع لە حدودەکان بکات. لەبەر ئەوە ئێمە ئیهتیمامی ئێمە زیاتر بۆ ناوخۆ بووە. ئیهتیمامی ئێمە زیاتر بۆ دروستکردنی موئەسەساتی ناوخۆیی بووە لە وڵاتی ئێمە و لە ماوەیەکی کەمیشدا من ناتوانم بڵێم هەموو شتەکانمان تەواوە، ناتوانم بڵێم ئێمە هیچ کەموکوڕیەکمان نییە، بەڵام ئەگەر بە ویژدانەوە سەیر بکرێت و بەراوردی کوردستان ئێستا بکرێ و چەند ساڵ لەمەوبەر، دەبینین شتی زۆر کراوە و تەبیعیشە دەبێ شتی زۆریش بکرێتن. تەبیعیە لەبەر ئەوەی چونکە ئێمە لە فەترەیەکی ئینتقالیداین. فەترەی ئینتقالی پێویستی بە سەبر و تەحەمول هەیە. تۆ باسی دیموکراسیەت دەکەی، باسی دروستکردنی موئەسەساتی دەوڵەت دەکەی، باسی سەروەری یاسا دەکەی، ئەمانە هیچیان شتێک نین وەکو هەدیەیەک لە دەرەوە بڵێن فەرموو ئەوە بۆ خۆتان و موبارەکتان بێ. ئەمە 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 ڕۆژانە دەبێ جێبەجێ بکرێ، ماوەی دەوێ، ساڵها دەخایەنێ هەتا تۆ بگەیتە ئەو مەرحەلەیە کە ئەم شتانە تەتبیق ببێتن لە وڵاتی خۆت. ئێمە ئەمڕۆ شک لەوەدا نییە کێشەی ناوخۆییمان هەیە. کێشەی ناوخۆییمان هەیە. ئێمە لە کابینەی هەشتەمی حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکمان دانا، حکوومەتێکی بنکە فراوان و ئەساسی ئەم حکوومەتەشمان بۆ ئەوە دانابوو کە ئێمە بتوانین ئەم کێشانەی کە ئێستا ئێمە باسمان کرد وەکو فەریقێکی موحەد و پێکەوە بتوانین چارەسەریان بکەین. چارەسەریان بکەین، پێکەوە کار بکەین بۆ ئەو هەدەفانەی کە هەموومان بەڕاستی ئەم هەموو هێزە کوردستانییەکان تێیدا بەشدار بوون و خەباتیشیان بۆی کردووە. بەداخەوە هەندێک جار تۆ دەکەویە بەر مەوقعێک دەبێ لە بەینی خراب و خراپتر یەکێکیان هەڵبژێری. تۆ ناتوانی کێ خراپە و من ئێمە دەزانین مەس ئەوەی کە ئێمە هەڵمان بژارد ممکنە خراپ بێ، ممکنە گلەی زۆرمان لەسەر بی، بەڵام خراپتر لەوەش هەبوو. لەبەرئەوە ئێمە بۆ ئەوەی مشکیلە گەورەتر نەبێ ئێمە ئەوەمان کردوە، بەڵام ئەوە مەعنا ئەوە نییە کە ئەوە تەواو بوو و هەموو شتێک تەواو بوو لەم وڵاتە و ئێمە وەکو هێزی سیاسی ناتوانین لەگەڵ یەکتر قسە بکەین، مەعنا ئەوە نییە ئێمە ناتوانین تەفاهوم بکەین، مەعنا ئەوە نییە ئێمە ناتوانین جارێکی تر دابنیشینەوە. ئێمە بیروباوەڕی تەواومان هەیە کە ئەم کێشانەی کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان هەیە ئێمە دەبێ بە گفتوگۆ و بە لە یەکتر تێگەیشتن ئێمە جێبەجێیان بکەین. بەڵام بە تەئکید ئەگەر خیار بەینی ئەوەیە کە ئەیا ئێمە دەبێ ئیستقرار هەڵبژێرین یان شتی تر، بە تەئکید ئێمە ئیستقرار هەڵدەبژێرین، بە تەئکید ئێمە هەوڵ هەموو هەوڵێکیش دەدەین بۆ ئەوەی کە ئیستقرار هەڵبژێرین نەک شتەکانی تر. و ئەوەی ئێستاش ئێمە هەمانە، ئێمە کێشەیەکمان هەیە نزیکەی ملیۆنێک و 700 هەزار ئاوارەمان هەیە. 1100 کیلۆمەتر حدودمان لەگەڵ داعش هەیە. ئێمە گەورەترین کێشەی ئەمڕۆ هی مەسەلەی ئیقتسادیمان لەم وڵاتەدا هەیە. ئەمانەن ئەولەویەتی ئێمە کە دەبێ عیلاجیان کرد و حکوومەتی هەرێمی کوردستان ئەوەی لە توانایدا بێ بۆ عیلاجی ئەم مەسەلەیە دەیکات. ئەمڕۆش ئێمە کە باس لەوە دەکەین کە دەگەڕێینەوە بۆ بەغدا، بە هیچ شێوەیەک مەسەلە ئەوە نییە سیاسەتی هەرێم فەشەلی هێناوە. سیاسەتی ئێمە قەتعەن فەشەلی نەهێناوە لە مەسەلەی نەوت. ئەوەی ئیقتسادی خەڵک دەبێ لە یەک شتدا من هیوادارم لەوە تێگەیشتبن، مەسەلەی سەعری نەوت تەئسیرەکی یەکجار زۆر گەورەی کردووە لەسەر وەزعی هەرێمی کوردستان و عێراقیش بە شێوەیەکی گشتی. ئەمە مەعنا ئەوە نەبووە ئەوەی کە ئێمە دروستمان کردووە ئەو ژێرخانەی کە دروستمان کردووە غەڵەت بووە، ژێرخانەکەمان ئیشێکی زۆر باشمان کردووە و ژێرخانێکی زۆر بە قووەتی ئابووریشمان دروست کردووە، بەڵام هەندێک شت کە لە دەست ئێمە نەبێت تۆ دەتوانی چ بکەی؟ سعری نەوت لە دەستی ئێمە نییە کە بتوانین زیادی بکەین یان کەمی بکەین، بازارە و تەئسیراتی خۆی هەیە. ئەوە زیاتر تەئسیری لە هەرێمی کوردستان کردووە، بەڵام بەداخەوە بەغدا تەسەوری وابوو کە ئێمە ڕێگەی ترمان نییە. من پێم وایە ئێستا بەغداش تێگەیشتووە کە ئێمە ڕێگەی ترمان هەیە. تێگەیشتوون لەوە. لەبەرئەوە من پێم وایە دەمانەوێ ئێستاش ئەولەویەتی ئێمە ئەوەیە ئێمە بتوانین ڕێگە چارەیەک لەگەڵ بەغدا بدۆزینەوە. بەڵام ئەگەر ڕێگە چارەسەر نەبێ چ بکەین؟ یەک شت بە نیسبەت ئێمە زۆر موهیمە کە من دەمەوێ تەئکیدی لێ بکەمەوە. ئێمە جارێکی تر مەسەلەی کۆنتڕۆل نادەینەوە دەست بەغدا. کۆنتڕۆل مەوزوعێک ترە. ئەوەی تر دەیانەوێ لە پرۆسەی شەفافیەت لەگەڵ ئێمە بەشدار بن هیچ مانعمان نییە. دەیانەوێ لە مەسەلەی سەعری نەوت و چۆنیەتی فرۆشتنی نەوت و پرۆسەی فرۆشتنی نەوت و هەمووی لەگەڵ ئێمە بن، ئەمەش هەمووی هیچ موشکیلە نییە، ئێمە زۆر زۆر موافقین و زۆریش پێمان خۆشە. بەس لەوەی کە ئێمە جارێکی تر بڵێن کۆنتڕۆڵ چونکە بۆ ئەمەش سەبەبی خۆی هەیە ئێمە مانگی یەکەم ڕێککەوتین لەگەڵ بەغدا ساڵی ڕابردوو بودجەی هەرێمیان نارد بە کەمیەوە مشکیلە نیە ساڵی مانگی دووهەمیشیان مارگی سێیەم کە ئێمە تەسدیری نەوتی کوردستان بەرز کرایەوە بەداخەوە بە بڕیاری بە بڕیارێک بە لە لە مەتاری بەغدا 50 ملیۆن دۆلاری تر لە هەرێمی کوردستان قەتع کرا بەبێ ئەوەی لەگەڵ ئێمە ئەسڵەن باس بکەن. ئێمە ناتوانین لەگەڵ ئەم بێ سیقەییە بەردەوام بین. لەبەر ئەوە ئێمە دەبێت دڵنیا بین لەوەی ئەو پرۆسەیە بە شێوەیەکی ڕێک و پێک، بە شێوەیەکی دروست بەڕێوە دەچێت. وە حەقیقەتیش ئەمڕۆ ئەولەویەتی ئێمە ئەمەیە. دەمانەوێت ئەمە چارەسەر بکەین. وەزعی ناوخۆ لە ڕووی ئیقتسادییەوە و لێرەوە جێی خۆیەتی من ئەوەش بڵێم کە ئێمە سوپاسی تورکیاش دەکەین. تورکیا ئەو دەرگەی ئیقتسادیەی کە بۆ ئێمەی کردەوە لەم ڕوویەوە هەتا ئێستاش بەردەوامە سوپاسیان دەکەین و هیواداریشین بگەینە ئەنجامێکی باش لەگەڵ بەغدا کە لە مەسڵەحەتی هەرێمی کوردستان و هەموو عێراقیش بێ. زۆر سوپاس. زۆر زۆر سوپاس.